ئەمەڕە دیارە 28 ساڵەوە بەر شاری هەولێری شوەکو ئەو شار و شارۆچکانی دیکەی کە لە ماوەی پێنجی مانکاوەکو ئەمڕۆ لە هەرێمی کوردستان و لە ساڵی 1990 ئازاد کرا هەولێریش لە 11 ئازارداوە لە برەبەیانەوە دەستکرا بە ڕاپەڕین کە خەڵکی شاری هەولێر و هەم هەروەها بەشێک لە هێزەکانی پێشمەرگە لەم شارەدا دەستیان کرد بە ڕاپەڕین و توانیان ئەم شارە لە دەستی بەعزوە خۆیان دەڵێن بە تەواوەتی ڕزگار بکەن و لەمڕۆدا کۆمەڵێک چالاکی لە شاری هەولێر چالاکی جۆراوجۆر بەڕێوەچێ ئەم چالاکی هونەری و فەرەنجیە هەم یادکردنەوەی ڕۆژەکەیەوە هەم کردەوەی پێشەنگای جۆراوجۆری کتێبە و هەروەها چالاکی هونەری بەڕێوە دەچێت کە بۆ فیستیڤاڵی هەولێر ناوی لێنراوە و لەمڕۆ هەندێک چالاکی هونەری دیکە دەست پێ دەکات و کۆنسێرتی هونەری دەست پێ دەکات لە شاری هەولێر تا چەند ڕۆژێک بەردەوام دەبێت و تا دەکاتە ڕۆژی نەورۆز ئەم چالاکی هونەریانە لە شاری هەولێر بەردەوام بێت تایبەتی کە بە بۆنەی 11 ئازار و یادی ڕاپەڕینی شاری هەولێرەوە بووە. من بۆ ئەوەی قسە لەسەر ڕاپەڕین بکەم هاوڵاتێکیشم لایەکە هەم خۆی بەشدار بووی ڕاپەڕینەکەی ساڵی 1991 و هەم دەمەوێت قسەی لەگەڵا بکەم تۆ وەکو بەشدار بووی کە ڕاپەڕین بەرهەمەکانی ڕاپەڕین چۆن دەبینی و تا ئێستا کە هاتووە. سەرەتا ڕێز و خۆشەویستیمان بۆ بینەر و بیسەری ئەم کەناڵە خۆشەویستە ئێنئارتی. لە پێشەشیدا پێمان خۆشە سەرەتایەک لە ئەو ڕۆژە پیرۆزە کە بۆ من یادەوەرێکی زۆر زۆرم لەگەڵی هەیە. ئەو ڕۆژە ڕۆژێکە ڕۆژێکی موژدەبەخشە باوەی کە گەرچی مانجی ئادار مانگیەکە پڕ لە بەشێک لە نەهامەتی و بەشێکیش مژدەخۆشی تێدا هەروەکو ئەو ڕۆژێک کە ئێستا ئێمە ئەو ڕۆ یادی دەکەینەوە کە یازدەی ئاداری ساڵی 1991 لەو ڕۆژەدا دیارە کۆمەڵانی خەڵکی شاری هەولێر هەروەکو شارەکانی تر بە گرووتینێکی زۆرەوە هاتن ڕژانە شەقام و بۆ داپلۆسینی دام و دەستگا داپلۆسەرەکانی ڕژێمی بەعز کە لەو ڕۆژەدا خۆشبەختانە خەڵک خۆنەویستانە بەبێ ئەوەی گوێ بە هیچ ئەو شتانە بدات کە ڕوبەڕووی درندەترین ڕژێم دەبێتەوە کاویش ڕژێمی بەعسە تەنا بەرنامەی ئەوە بوو کوشتن بڕین ئەنفال لە ناوبردنی خەڵک. بەڵام دیارە خەڵک لە گرووتینێکدا بوو ئەویش ئەوە بوو کە وەک دەڕێت جانپڕ بوو لێی دەڕژێ. ئەوە بوو خەڵکەکە ڕژانە ڕژانە ناوشار و شەقام و هەریان کوتایە سەردام و دەستگا داپلێت سەرەکانی ڕژێمی بەعسی گۆڕ بە گۆڕ. بەڵام دوازار کە ئەوڕۆ ئێمە باس لەو یادە دەکەین دیارە هەندێک سرنج و تێبی نیشمانەیە لەسەر ئەو ڕاپەڕین بەگشتی دیارە خەڵک هات بەو گرووتینەوە ئەو دام و دەستگا داپلۆسەرانەی بەعسی لەناو برد و دیارە خوازیاری ئەوە بوو بگات بە ڕۆژێک کە تێیدا ئاسوودە و خۆشگوزەران بی کە تێیدا ئەگەر هەریز دەبێ وەکو مرۆڤێک وەکو مرۆڤەیەکی مافێکی سەرەتایی هەبی کۆمەڵێک لە ئەو دەستکەوتانەی بەدەست بێنێ. ئەگەر چی ناکرێ ئێمە هەر هەمووشی ڕەفزکەین دیارە بەشێک لە دەستکەوتی شاتووە جۆرێک لەوانە کە خەڵک ئەمڕۆ بە جۆرێک لە ئازادی دەتوانی ئێمەەوە لە ناو بازاڕین و بە ئارەزو خۆمان قسە دەکەین لەوان دەکرێ برێن یعنی نسبەیە ینی شتەکە ئەوە نییە مەمثلن یعنی احتیمالی من لای من نسبەیەکە بێ لای یەکەکی تر نسبەیەکی هەبێ چون ئێسایمە تووشی حاڵەتێک بوون کۆمەڵێک خەڵکی بەرژەوەندی چاچی لێ بینیوە وەکو ئەو حیزبانەی کە دەبینین وەکو دەسەڵاتدارانی کە ئێستا دەیبینین بۆ ئەوان دوو شەشە لە هەموو ڕوویەکەوە. بەڵام لە خوارەوە کە تەمەشا دەکەین کۆمەڵانی خەڵک زیلێک هەیە کە زیلەکە بە تەواوەتی هەندێک جار خوازاریەوەی دەرێ ئەو ڕۆژە بریا من نهات بامە دەرێ ئەگەر چی من ئەو شتم ئەو تێڕوانینم پێ هەڵەیە لەبەرەوەی ئێمە بۆ کەس نهاتین ئێمە بۆەوە هاتین خۆمان ئازاد کەین خۆمان ئازاد کەین کە لەو ڕژێمە بۆ گەنا دەتوانین جارێکی تریش خۆمان ئازاد کەینەوە. بڵەوەی کە جۆت لێ بوو وەکو هاوڵاتێکی بەشدار بوو ڕاپەڕین و دانیشتوی شاری هەولێرە باس لەو ڕۆژەی کرد کە لە ڕاپەڕین ساڵی 1990 شارەکەیان ئازاد کرد. وەکو ئاماژەشم پێکرد کە هەندێک چالاکی وەسەر لە ئێوارەیش لێرە کۆنسێرتێکی هونەرمەندی لێرە دەست پێ دەکات و گۆرانی دەوترێت ئەوەی کە هەیە ئێستا مناسەکەی بۆ ئامادەکراوە بۆ ئەوەی ئێوارە کۆنسێرتی هونەرەکە دەست پێ بکات و چەند هونەرمەندێک لە ڕۆژی ئازادکردنی
شاری هولیر دا گورانی دلین و کنسید دکن و حولاتیان لیر دا کود ابن و بایا امسال جواز دا شارانی دیگه نو سنتری شاری هولیر یان حب جاردو بود سالاشگان هیزکانی پولیسی اتوچوش امرگانی هم قدخه کردو ما روشانی اصایی رگی حولاتیان بلان بو اوی امده کاری بگره بو تایی فستیفالا که اوتومبیل هاتوشو نکا لیر دا اوانی که هن اوتومبیل هنی نو گراز ها بیده سده درو بایا ایر امده کراو تاوکو ایوارو فستیفالا که نیو باخی شاری هولیر بر رو بچه تو و کارو چالاشکانی دیگه لماوی چند روش را بردو دا لشاری هولیر بردوام دبیا ببونی یادکانی ازار و نوروز و حتا و کوبستو یکی سیه ام کارو چالاشی هنری و فرهنگی و کلتوریانه لشاری هولیر بردوامی دبیا.